پرۆسەی هەژمارکردنەوەی دەستی دەنگەکانی پارێزگای سلێمانی کۆتایی هات، ئەنجامەکانی هەژمارکردنەوەی ئەلیکترۆنی و هەژمارکردنەوەی دەستی وەک یەک بوون و هیچ جیاوازییەکیان نەبوو. ڕۆژی 12ی 5 هەڵبژاردنی ئەنجوومەنی نوێنەرانی عێراق بەڕێوەچوو، بەڵام زوو بە زوو هەندێک لایەنی سیاسی گومانیان لەسەر ئەنجامی ئەو هەڵبژاردنە دروست کرد و چەندین ڕێگا و ئامڕازیشیان گرتە بەر بۆ ئەوەی ئەو ئەنجامانە ڕەت بکەنەوە. ئەو لایەنە سیاسیانە کە هەندێکیان لایەنی کوردستانی بوون لە پێش و پاش 6ی حوزەیران خزانە ناو پیلانگێڕی هەرێمایەتی و هەندێک لایەنی دۆڕاوی هەڵبژاردنەکانەوە لەگەڵ تورکمان و عەرەبەکانی کەرکوک تانەیان لە سەرکەوتنی کورد لەو پارێزگایەدا. بەهۆی بەردەوامبوونیان لە کارکردن لە چوارچێوەی پیلانگێڕی هەرێمایەتی و هاوپەیمانی دۆڕاوەکان بەشداری پیلانگێڕی 6ی حوزەیرانیان کرد و لەو دانیشتنەی ئەو ڕۆژەدا یاسای هەڵبژاردنیان بۆ جاری سێیەم هەموار کردەوە کە یەکێک لە بڕگەکانی هەژمارکردنەوەی ئەنجامی ئەلیکترۆنی دەنگەکانی هەڵبژاردنی 12ی 5 بوو بەدەست. سەرەڕای مشتومڕ و سەرنجە یاسایەکان و بڕیاری دادگای فیدڕاڵی لەسەر داوای پیلانگێڕی 6ی حوزەیران و هاوپەیمانی دۆڕاوەکان دەستکرا بە هەژمارکردنەوەی دەنگەکان بەدەست. ئێستا هەژمارکردنەوەی دەنگەکانی کەرکوک و سلێمانی و چەند پارێزگایەکی تری عێراق تەواو بوون و بڕیاریشە ڕۆژی سێشەممە هەمان پرۆسە لە هەولێر دەست پێ بکات و پاشان بگاتە دهۆک و نەینەوا و پارێزگاکانی تریش. ئەوەی لە ئەنجامی هەژماری دەستی دەنگەکانی کەرکوک و سلێمانی ڕوون بۆتەوە ئەوەیە کە ئەو هێرشە ناڕەوا میدیایی و سیاسیەی کرایە سەر یەکێتی گوایە ساختەکاری کردووە هەمووی پوچەڵ کرایەوە. بەپێی ئەنجامی هەژماری دەستی دەنگەکانی پارێزگای سلێمانی دەنگەکانی یەکێتی کەمیان نەکردووە، هەروەک ژمارەی کورسیەکانی یەکێتیش کەمیان نەکردووە، بەڵکو لە هەندێک بنکە و سندوقی دەنگدان دەنگەکانی یەکێتی ڕوویان لە هەڵکشان بووە. لە ئێستاوە و پێش ئەوەی دەنگەکانی دهۆک و نەینەوا پارێزگاکانی تر یەکلایی بێتەوە، لایەنەکان بە تایبەتی لایەنە کوردیەکان سەلماندیان کە ئەوان هەمیشە ناڕازین، جا ئەنجامەکان هەرچیەک بن و دەنگەکانیش بە هەر شێوەیەک هەژمار بکرێنەوە، ئەگەر بەدەست بێت یان بە ئامێری ئەلیکترۆنی، مادام دەنگەکانی یەکێتی پارێزراون ئەوا ئەوانیش سوورن لەسەر ناڕەزایەتیەکانیان، چونکە ئەوان بڕیاریان داوە دژی هەر سەرکەوتنێکی یەکێتی بن.